هەرێمی کوردستان دەوڵەمەندە بە بەرهەمی کوشتوکاڵی و ساڵانە ڕێژەیەکی زۆر بەرووبوم پێدەگات و دەخرێتە بازارەوە. لە پلانی لیستی 150 یەکێتی نیشتمانی کوردستانیشدایە کە ڕێوشوێنی پێویست بگیرێتە بەر بۆ ساختکردنەوەی بەرهەمی ناوخۆ و ڕەخساندنی زەمینەی لەبەر بۆ بە بازارکردنی لە ناوخۆی هەرێمی کوردستان و هەناردەکردنی ئەو بەرهەمانەی کە لە پێویستی ناوخۆ زیادن. جوتیارانیش داوا دەکەن گرنگی زیاتر بە بەرهەمی خۆماڵی بدرێت. ئەگەر دەوڵەت پشتگیریمان بکات، حکومت پشتگیریمان کات چۆن؟ بۆ نمونە بەرووبوومەکەمان بکا بە نێو دەوڵەتی بتوانین لە وڵاتە عەرەبیەکان لە دراوسێکان ساخیکەینەوە گەر لای خۆمان ساخ نەبووانێ، ئەمە بۆ ئێمە بێ بە ئیسفادەیەک و نابێ بە زەرەر دا و دەرمان وەکو ئەوەی من و کابرایەکی تر و دراوسەیەکم دای ئەنین کیسەیەکی تۆ لە هۆڵەندا بە میقدارێکی کەمە لە دەور 20 دۆلارێکایە، ئێمە لێرە 60 دۆلاری پێ ئەدەین، ئەمە کێیە تیجارەکانمان وای لەکەن؟ باشە با حکومت ئەو 60 دۆلارە ئێمە نەیدەین، با حکومت لە هۆڵەندا بیکڕێ بە 20 دۆلار، بە 25 دۆلار، با بە ئێمەی با بە 30 دۆلار، یعنی نیوانی ئەوەش بۆ ئێمە چاکە بێ. یەکێتی نیشتیمانی کوردستان لە کارنامەی لیستەکەیدا پلانی بۆ کەرتی کوشتوکاڵی داناوە و ئاماژە دەکات بە دەرکردن و هەموارکردنەوەی یاسای تایبەت بە کەرتی کوشتوکاڵ و زیادکردنی بەشە بودجێ قەرزی کوشتوکاڵی و هاوکاریکردنی زیاتری جوتیاران و گرێدانی هەموو گوند و ناوچە کوشتوکاڵیەکان بە شارەکانەوە. کاندیدانی یەکێتیش سوودبینین لە توانای جوتیار بە گرنگیدان بە کەرتی کوشتوکاڵی دەزانن. بۆیە من وەکو جوتیارێک کە من بێزگە لەوەی بێژمەرگەی دێرینم و دوای ئەوەش من سەرەتای ژیانێتی خۆم و جوتیارم تا ئەم دەقەش من خۆم بە جوتیار ئەزانم. بۆیە داوام وایە ئێمە هەوڵ بدەین، یان بە هەموو شێوەیەک هەوڵەکانمان بخەینەگەر بۆ ئەوەی جوتیاران جارێکی کە بەگەر بخەینەوانێ، هەر کاتێک جوتیاران بەگەر بخرێتەوە ئەم وڵاتەی ئێمە نەپێویستی بە ئێران ئەبێت، نەپێویستی بە تورکیا ئەبێت، بازێ میوەجاد یا بازێ دانەوێڵە و شتمان بۆ بنێرن بگرە، یعنی دەشتی شارە زوور و بازیان داهاتەکەی بە شێوەیەکە ئەتوانێ ئیدارەی هەموو عێراق بدات، نەخوازە هەر ئیدارەی هەرێمی کوردستان. خاک و ئاو و هەوای هەرێمی کوردستان لە بارە بۆ بەرهەمی کوشتوکاڵی و یەکێتی نیشتیمانی کوردستانیش هەمیشە بە گرنگییەوە لەو کەرتەی ڕوانیوە و لە پلانی کاری لیستەکەشاندایە لە پاڵ کەرتینە و تو سامانە سروشتیەکان پشت ببەسرێت با کەرتی کوشتوکاڵی و وەک سەرچاوەیەکی داهاتی وڵات سوودی لێ ببینرێت. ڕێزان محەممەد، کورس سات نیوز، سلێمانی.